لە سنووری ئیداریی گەرمیاندا بە هەزاران دۆنمزەوی کشتوکاڵی و شارەوانەکان زیادەڕوویان کراوەتە سەر. سەرۆکی شارەوانی کەلارش دەڵێت لە ساڵی 1991ەوە تا ساڵی 2023 زیادەڕێوەیەکی زۆر لە گەرمیان کراوە. لە ئێستاشدا هەوڵێکی جددی هەیە بۆ ڕێگرتن لە زیادەڕێوی لەسەر زەوی کشتوکاڵەکان و زەوی شارەوانی. بۆ ئەمە بەستەش پرۆژە یاسایەک لە پەرلەمانی کوردستانە. لە حاڵی پەسەندکردنی ئەو پرۆژە یاسایەش یاردەی زیادەڕۆیی لە هەموو کوردستان کەم دەبێتەوە. و بۆ زیادەڕۆیەکانش ئەوەی هەیە ئێمە لە ماوەی ڕابردوانەمانیشتۆی زیادەڕۆیەک لەسەر مورکی بەلەدێ بکرێ، واتە لەسەر مورچەکانی شارەوانی بکرێ. بەڵام لە ساڵی 1991ەوە تا ساڵی 2023 دەتوانم بڵێم بەهۆی ئەو بارەی کە ناوچەکە بتێخۆ لە ناحیەکانی کۆکس کلۆجۆ، ئەتوانم بڵێم لە کوردەکانی ئاوارەی ئەو ناوچە دابڕێوانەکانی ئێستای هەرێمی کوردستان ڕویان کرد بۆ شارەکە. بە حکمی واقع حالەکە هەندێک شوێن تەجاوزی لەسەر کراوە و ئەو تەجاوزانش تا ئێستا هەرموچی زەراعبوون و ئێستا سەرقاڵی ئەوین کە بیکوژێنینەوە و چاوەڕێ دەکەین کە پرۆژە یاسایەک هەیە بۆ چارەسەرکردنی و گرفتە. تا ئێستا پرۆژە یاسا لە پەرلەمانی کوردستانە بە پێی نووسراوێکی وەزارەت شارەوانی جوابێنداوێت و چاوەڕێ دەکەین ئەو نەچێکم. داک مڵک دارێتی لە هەموو عێراقا بۆ سێ وەزارەت دەگەڕێت: وەزارەتی دارایی، وەزارەتی کشتوکاڵ، وەزارەتی شارەوانی. ئەوەی کە پەیوەستە بۆ وەزارەتی شارەوانی ئیجراتی پێویستمان کردووە و کەیسیشمان لە دادگا هەیە سەبارەت بە زیادەڕۆیکردنە سەر زەوی کشتوکاڵەکانی سنووری گەرمیان. بەڕێوەبەری گشتی کشتوکاڵی گەرمیان ڕایگەیەنێت زیاتر لە 1000 کەس زیادەڕۆیان کردووەتە سەر زەوی کشتوکاڵەکانی گەرمیان و بە هەزاران دۆنمزەویان داگیر کردووە. بەڕێوەبەری کشتوکاڵی گەرمیان دەڵێت لە هەر زیادەڕۆیەکدا سەروی خۆمان بە نووسراو ئاگادار دەکەینەوە، بەڵام مامەڵەی داواکاری گشتی لە زیادەڕۆیەکانی سەر زەوی کشتوکاڵەکان زۆر سستە. ئەمەش وای کردووە دیاردەی زیادەڕۆیی پەرە بسێنێت لە ناوچەکە. سنووری ئیدارەی گەرمیان وەکو هەموو هەرێمی کوردستان بابەتی ئەوەی کە پەیوەندی هەیە بە تەجاوزیان زیادەڕێوی لەسەر زەوی کشتوکاڵی لە هەیە و ئێمە لای خۆمانەوە هەر حاڵەتێکی وا ڕوو بدات بە نووسراوی ڕسمی ئاگاداری ئیدارەی ناوچەکە ئەکەینەوە، ڕوها ئەوانیش ڕێگەی خوانەوە داواکاری گشتی ئاگادارەکەنەوە بۆ ئیجراعاتیان لەسەر بکرێ، بەڵام بەداخەوە ئیجراعاتەکان تا ڕادەیەکی زۆر سستن. ئەگەرچی لە ئێستادا دیاردەی زیادەڕۆیکردن لە هەرێمی کوردستان حاڵەتی تێپەڕاندووە بە هۆی ئەو بێسەروبەری کە لە ڕابردوودا هەبووە. بازاران دۆنمزەوی کشتوکاڵی لەلایەن هاوڵاتیان و بەرپرسانەوە دەستی بەسەردا گیراوە بۆ خۆشگوزەرانی چەند کەسێکیان